خوشە خانم کاتت باش بەخێربێنیت باش ئەحواڵتانە باشی وەزە چۆنە خۆشحاڵم ئەمڕۆ بەشداری بەرنامەکەمان بەخێر سەرچاو گەورۆ کردین فەرمی پێش ئەوەی دەست پێ بکەین شتێک بپرسم فەرموو هەڵەبجا ئێستا کە پارێزگایە باشترەیە پێشترکە قایمقامێن ئەوە وەڵامەکەی تۆزە دوور و درێژە بە پێوە ناتوانین حەزەکەم دانیشین و توێژێکی باشە زۆر سپاس زیاتر بخین نوخشە خان سپاسی ڕەخساندنیم دەرفە لای جەنابتەوەکەین و ئێمە ئەمڕۆ لە میوانی توین و لە بینەی قایم قامێتین پێمان خۆشە نوخشە ناسیح لە زمانی خۆیەوە بناسین بزانین چیە زۆر سپاس بەخێربێن سەر چا خۆشحاڵ بم بۆم دیدارە من نوخشە ناسە ئەحمەد لە دایک بووی 1970 لە شاری سلێمانی لە دایک بووم من خۆم هەورامیم ئەسڵم گوڵپیە دایکم باوکم گوڵپین بەڵام بە حکمی شوکار باوکم سلێمانی لە دایک بووە زمانەکەی ماوە زمانەکەم بەڵێ ئەلحەمدوللا لەبەر بە حکمی دایک باوکم هەردووچیان هەورامین و لە ماڵەوە هەر بە هەورامی قسەیان کردو هەموومان هەر چوار خوشکین و لەگەڵ یەک برا هەر پێنجمان زمانی هەورامی زۆر باشیە زانین و ئێستام ناڵەکانیشمان فێری زمانی هەورامی کردووە من سەرەتای خوێندنم سەرەتاییم لە قوتابخانەی بەختیاری لە کارگەی شەکرەکە بە حکومی کە باوکم سایق بوو لە مامانی شەکرەکە هەر لەوێ بوو لەوێش لەدایک بووم سەرەتاییم لەوێ تەواو کردووە ناوەندی و ئامادەیم لە قوتابخانەی ڕزگاری کچان و ژینی کچان تەواو کردووە دواتریش کۆلێژم لە کۆلژی سلێمانی 2023-2024 کۆلژی یاسان تەوا کردووە بڵێ دواتریش کە دامەزرام لە بەرەبرەتی ئاسایشی گشتی دامەزرامکو فەرمانبەر و بەشداری خولی ئەفسەرانی یەکەم خولی ئەفسەرانی کانی گۆمەم کردووە و پلی ئەفسەری وەرگرتووە یەکنەچمەیبڵێ یەک ساڵ کۆلژی سەربازیم کردووە گوتم یەکەم دەوریکانی گۆمە بۆ هێزەکانی ئاسایش کرایەوە من بەشداریم تیا کرد سەرکەوتوانە ئەو خولشمان جێبەجێ کرد دواتر حەزمان کرد هەر من نەبووم کۆمەڵە برادر بوونی کێک لەوانە هاوڕێ بەرەزوم کە ئامانجی محەممەد کەساس کە پێشتر قایمقامی چەمچەمان بوو حەزمان کرد پۆستی بەڕێوەری ناحێوەر بگرنی کێک لەو پۆستە ئیدارییانی کە ڕاستە خۆ لەگەڵ هاوڵاتیانە تەماسی هەیە هەچەندەوە کاتە زۆر لە هاوڕەکانمان یان و دیانی بۆچی ئێوە حەزەکەن ئەم پۆستە هەبوو لەسەرەوەی کە تۆ پۆستە وەرگیت بە دڵنیاییەوە جا من باسی حەزی خۆمەکەم دواتر باسی ئەوەکەم کە کێ پشتیوانی کردووم حەزەکەی خۆمانەوە بووکە ببین بە بەڕێوەری ناحێ و داوامان کرد دواتریش هەر یەکەمان لە ڕێگەی مەڵبەندی خۆیەوە من لە مەڵبەندی نوێی شارە زوورەوە کە پشتیوانێکی زۆر زۆر باشکرام ئەو کاتەش چەند کەسێکیش کاندید بووم بۆی کە بن بە بەڕێوەری ناحیە خۆشببختانە پۆستەکە لە درا بە من دەستخۆشیان لێ یەکەم و ماوەی 7 ساڵ بەڕێوەری ناحی بیارە بووم دواتریش نزیکەی ساڵێک لە دیوانی پارێزگا داوام کرد لە بەرەوەی ئاڵوگۆڕی پۆستەکان کرا لە نێوان یەکێتی و گۆڕانە لە 2015 دوای ئەوەش حەزم کرد خزمەتی زیاتری پارێزگای هەڵەبجێ بکەم و لە وەکو قایمقام داوای پۆستی قایمقام کرد لە 2016 من هەموو ئیشەکانی کە وەرەگرم حەزەکەم حەزی خۆمی تیاابێ لەبەری هەر ئیشێک کە وەری ئەگری ئەگەر حەزی خۆتی تیانە بێ ئارەزی خۆتی تیانە بێت دڵنیا بە بەو شێوەیە یعنی ناتوانانی ئەدایەکی باش بکەیت ئێمە ناڵین باشمان کردووە بەڵام خراپشمان نەهێناوە بۆیە ینی هەمیشە ئامۆژگاری هاوڕەکانیشمەکەم یاخود ئەوانە کەیانێ پۆست وەربگرن لەڵام هەر پۆست وەرمەگرن لە بەرەوەی کە پۆست بێ پۆستێ گوەر بگرن کە ئارەزی خۆتانی تیا بێت خۆتانی تیا بینەوە گرنگ نییە و پۆستە گەورە بێ یاخود بچوو بێ گرنگەوەیە بتوانیت ئەو خزمەتەی کە پێ دەستپێرت بە جوانی بیکەی بە خەڵکی و هەمشتمانیانی خۆت نوخشەخان بەڕێزت باسیەوەت کرد کە جەنابێت حەزێکت هەبووە بۆ بەڕێوەری ناحێ پاشان بۆ قایمقام بەڵێ ئێستا نوخشە ناسیح چی حەزێکی تری هەیە دوای کوێت و داوا لە حیز بکەن پرسیارە پرسیارێکی زۆر جوانە من هەمیشە حەزکردنم بۆ ئیشوکار باوەڕ ناکەم هەتام لە حزەی کە قسەکەین حەزم هەیە بۆی کە کار بکەم ئێستا حەزم لە ئیشەکەی خۆمە زۆر زۆر بەڵام حەزم لەوەیە کە ئیشی کەژوەر بگرم هاوشێوەی ئەم ئیشە بێت کە خزمەتی هاوڵاتیان بکات بەڵێ بەرنامەم هەیە کە داوای پۆستی کە بکەم بەڵام جارێت ئێمە با حکوومەتی تازە تەشکیل بێت یاخۆت دەرفەتێکی کە بێتە پێشەوە ئانێستا بارودۆخەکە وای لاتوە ئە پێویست دەرفەت بێتە پێشەوە کە دەرفەتێک کاتە پێشە و پۆستێک زانیم شیاوە بۆ من و ئەتوانم ئەدای بکەم بە دڵنیاییەوە داواکەم لە حزبەکەی خۆم و ئەگەر ئەوانیش منیان بە شیاو زانی سوپاسیانەکەم و بە شیاویشیان نەزانیم ئەوە
هەڵی شتێکی کاین یعنی ناوەستم لە شوێنەکە. زانین هەڵەبجا چی لێکرا و چی تیاکرێت من ئەم بەیانی خۆم داخلی ناو شاری هەڵەبجە بووم منام پارێزگایە بووم نازم بە شوێنێکە هاتم خۆم لێ ڕازی نەبووم بەڵام لە گفتوگۆکانی پێشووترا جەنابێت وتی شوێنی زۆر خۆشمانەی تویان لێوە نێنەوە ئەمەی لەوە دەست پێ بکەم بەڕێزت پێشتر هیچ لێدوانێکت هەبووە خۆزگە بۆ بخوازیت ئێرە پارێزگانە بواە و قایمقامێت بە هەر قایمقامێت وایە و تاو ئێمە بە باجارە باسی سیمای بە پارێزگا بوون نەکەن باسی هەڵەبجە بکەین هەڵەبجە پێشەوەی بێ بە پارێزگاش هەر شارێک بووە جێمەکانەتی خۆی هەبووە بەڵام بەداخەوە لەو وێرانکاریەک لە دواییەکی کە بەسەری هاتووە ئێمە هەر هەشتاهشتمان نەبووە هەشتمان هەبووە چەندجار ڕاگواستنمان هەبووە شەست و سێمان هەبووە هەشتا و حەوتمان هەبووە بۆم بارانکردنمان هەبووە یعنی کارەساتی زۆر بەسەر ئەم شارەیە هاتووە ژێرخانی ئابووری و دارایی ئەم شارە سفر بووە کاتێککە خەڵک هاتوتەوە هەڵەبجە خەڵکی هەڵەبجە خۆی لە خۆشەویستی خۆی بۆ شارەکەی خۆی ئەم شاری ئاوادان کردوێتەوە خۆ لە نەوەتەکانە حکوومەتی هەرێم بۆ ئاستی ئێستا نەبووە تا بڵێن ئێمە خەتای حکوومەتی هەرێم بووت ئەو کاتە ڕێکخراوەکان بوو خەڵک خۆی بوو ئەم شاری جارێکی کە دروست کردەوە بەڵام دوای ئەوەی کە بووین بە پارێزگا خەڵکی هەڵەبجە چاوەڕوانی خەڵک چاوەڕوانی زیاتری ئەکرد خەڵکەکە بە ئێمەشەوە ڕاست ئێمە ئیداری ئەم شارە ئەین بەڵام کۆمەڵە دەسەڵاتی دارایی هێر دەسەڵاتی ئێمەیان نەبووە ئێمە لەسەرمان بووە ئەگەر بودجەیەک بێت ئیداری ئەم بودجەیە بین ئەگەر داواکاریەک هەبێ بیگەێنین بەلایانی پەیوەندیدار بوو ئەوەی داواکاری خواستی هاوڵاتیان بگەێنین ئێمە خۆمان نادزینەوە لە مەسولێت بەڵام ئیش کراوە لە سەردەمەکانی پێش 2023 ئیش کراوە لە دوای 2023ەوە ئیش کراوە هەم قایمقامە بە ڕێزەکان بەڕێوەبەری ناحیەکان ئیشیان کردووە ئەم ناوچێن تاوانکە تۆڵەی پارێزگای هەڵەبجە بەسمە بەستمان سەنتەری شارەکە نییە بیرمان نەچێ پارێزگای هەڵەبجە پێک هاتووە لە سەنتەری شاری هەڵەبجە کە قایمقامێتەکەیەتی لەگەڵ ناحی بیارە شارۆچکەی تەوێڵەمان هەیە ناحی خورماڵمان هەیە ناحی سیروانمان هەیە بەم دواییانش کە بووین بە پارێزگا ناحی بە مۆش هاتۆتە سەری ڕاستە لە ڕووی ئیداریەوە یاخود بڵین لە ڕووی ژماری دانیشتوان و ژماری دانیشتوانمان کەمە بەڵام لە ڕووی سنووری جوگرافیە سنوورێکی بەرفراوانمان هەیە لە دوو سنووری کراوەمان هەیە لەگەڵ کۆماری ئیسلامی ئێرانە ئەیش مەرزی پشتە و مەرزی تەوێڵەیە وە بە درێژایی 180 کیلۆمەتر ئێمە هاوسنووری لەگەڵ کۆماری ئیسلامی ئێرانە واتە لە ڕووی ستراتیژی و لە ڕووی هەڵکەوتەی جوگرافی و لە ڕووی کشتوکاڵی و گەشتیاریەوە ناوچەیەکی زۆر گرنگ و هەستیارەوە حکوومەتی هەرێم ئەتوانێت بە باشترین شێوە خزمەتی بکە بە باشترین شێوە داهاتیش پێیاکا بۆ ئەم شارە بەڵام تا ئێستا نەکراوە بە پێی پێویست نەکراوە ناتوانین بڵێی نەکراوە کراوە من نەخێر لە چا ئەو قوربانی خەڵکی هەڵەبجەیاوەتی نەخێر خزمەت نەکراوە ئەویش بەوەی ئەو دەسەڵاتە سیاسی جیاوازی کە پێشتر تیایە بوو ئێمە بیرمان نەچێ ئەمە یەک خاڵێک دوو ئەو تەخەشفە دارایی کە بەسەر حکوومەتی هەرێمی کوردستانە هاوڕاستە هەموو هەرێمی کوردستانی کردەوە بەڵام من هەموو جارێک کەڵم حکوومەتی هەرێمی کوردستان هەموو ساڵێک لە 2015 تا ئێستا دوو ملیار سێ ملیاری دابنایە بۆ پارێزگای هەڵەبجە ژێرخانی باباسی دارایشی نەکەین ژێرخانی کارگێڕی ئەم شارەی ئێستا بە جۆرێکی کە ئەبینیمەوزوع دەستی سیاسی نییە حکوومەتی هەرێم هەمومان خۆمان نەزانی کە ئێستا بۆی وەزعدارایی کە پێات یەپەڕەبێ هەمیشە لە هەوڵی ئەوەیە کە موچە بات یعنی فریای ئەوە ناکەوێت کۆمەڵێک کەم و کوڕی هەر پارێزگای هەڵەبجەش نییە پارێزەکانی کی هەرێمی کوردستانە بەڵام لەبەرەوەی بۆ نمونە پارێزگایەکی وەکو سلێمانی هەولێر چەندین ساڵە پارێزگایە کۆمەڵە مقاوماتی هەیە کە دروست بووە بەڵام ئێمە لە دروست بوو ناین بۆ کەم کوڕیەکان زیاتر بە ئێمەەوە دیارە ئەو مەرزانەی کە پێشتر باسی کرد چی خزمەتێکیان بەم پارێزگایە کردووە بڵێ مەرزەکان لەبەرەوەی مەرزی فەرمینین وە بەڕێبەرایەتی گومرگیش ئێستا بۆ نمونە مەرزی پشتە گومرگەکەی لەسەر گەرمیانە ئێستا لە حاڵی حازر خەریکی ئەوین لەلایەن جەنای پارێزگارەوە نووسرامان کردووە کە بخرێتەوە سەر ئیدارەی پارێزگای هەڵەبجە بۆ ئەوەی ڕێژەیەک هەیە کە ئەتوان ڕێسەر بکرێ بۆ خزمەتگوزاری پارێزگاکە ئەوە چارەسەر بکرێ وە مەرزی تەوێڵەش کە سەر بە گومرگی سلێمانی لەبەرەوەی گومرگمان نییە بۆ ئێمە حەڤە بەڕێبەرایەتی گشتیمان هەیە تا ئێستا
نو برابراتیان دروز بو کومله برابراتی کمن دروز نه بو اوج بو هی کمی میلاکه وای اینا فرمانکه یان لګل فرمانی به پرزی ابونکه در شو بلان بو هی کمی میلاکه و نتوان را او برابراتیان دروز بکری بو یک له دا کارکان ایم او کوداری پرزګه هلبچه بو اوه همو برابراتکان دروز بکری د مزراندنی کومله میلاکه اگر بشوی گری بس تجربه تا کو توین او برابراتیان په خنسر پی خو حکومتی ارمی کردستان و بسرجم وزارتکان و زایدن حکومتی عراقی به فرمی معامله کی درستی پارسگابون لگلم شراکت بله چا ما گرفته کی تر ل گرفتکان پارسگه حلب جه ام کاته کبوین به پارسگه لان حکومت ارمی کردستان او دواتر اندام پرلمان پارسگان تو امبلم ل خلی پیشو به دس خوشی او به همو لان سیاسی کان او هول جدیانه بوکا پارسگه حلب جه ل بوک ل سرکایاتی انجمنی وزیران و پرلمان عراق ببه پارسگا ام استه به شوی کی زمنی حکومتی ناوندی کو پارسگا تعامل مال گلاکا وفدی منافذ حدودیت لکونگری روجناوانی خو یاله محافظه حلبچه ک لدوان ایا وفدیو همانا نوسرا ما بوکری به همان شو نوسرت محافظه حلبچه بلام لروی داهاتی هچن داهاتی دارایی اگر اما هچن شری بو اکین بلام لروی داهاتی دارایی و هی نک پارزگایی هلبجه هیچ پارزگایی که هرمی کردستان لان حکومتی ناوندی و پی پیویست خزمت نکرا بلام اما شرک ما بو استنیه بو آینده بو ایا هیوادارین لم خلیه ام کشه به یک جاری کتایی پی بیتو برسمی بناسندید به تایبتی با ایشوکاری مرزکان من کامل برابراتی که من هیم اسی من برابراتی پاسپورت من بکراو تو و تابلوی اتومبیل من کراو با حلب جا بلا هم کامل برابراتی که من هیم پیوستی با هیم بکرتو لان حکمتی نواندی و حتی اصلا کراو تو او قصانی خود امیو بی که ما پرسیار نقشخان قایم قامید با پارزگه ای کشی دروزبونی بیناتان هیل سنورکا یا خود کرنوی فرمانگکان بفرمیم فرمانگکان کرانو تا یا اما اگر باسی کشکانی پارزگی حلب جبکین اما کشی میلک من هیا کشی بینا من هیا کشی رگوبان من هیا اتو عملم کشی او من نیه یجو پروژه کی گوری استراتیجی من هیا کشی کاربا من نیه تا راده یک بلام کشی رگوبان و پی کشی بینا کاملا کشی خزمت گذاری کلان قیرتاو کردن و او او رو اوانه منه بلا موکو بنیادنانی پارزگای حلبجه خوی بینه اینیه انجومنی پارزگا من نیه امانه کامل گرفتن بیویسته چه بسر دوخی گشت گذار لپارزگای حلبجه چونه ایا بو تا خوی سرچاوه یکی دهد بو حکومت یا بو پارزگا که؟ اما تو این بلین لسالی پران زیکی 350,000 گشتیار هاتون لخوار عراق و لناوچکانی که هرمی کردستانی شو سردانی پارزگای حلبجه آن کردو و هم پارزگای حلبجه هم سرنگای احمد آوا و سرنگای اوسر و بیاره که همه رژه یکی زور زوره بلام وکو داهات سودی لور گیره و بلام سودی کیوانیه لبرای کاملا کاری گشت و گذاری هی که پیوسته رگ بخره تا و پیوسته به دسته گشت و گذار و برای برایتی گشت و گذاری حلب جوا بلام ما مکو اداره که هول من ناو لرای او لجنانی که تایبن مندن به گشت و گذار و برای برایتی گشت و گذار و هاوکاری من کردون که ایشو کارکانیان رگ بخنه و بلام مکو اوی که حکمت یاریم کردستان بتوانه و که دهات اک بله هم کرتی گشت کشتوکالی هم کرتی گشتیاری اتوان رد به دو کرتی زور زور گرنگ با پارسگای حلبجه و ناوچکه و حکومتی هرمی کردستانیش سودی لیه ببینه زور باشه پارسگای حلبجه ایش کراسانی که با برهین کردوه با اوی که تایبد مندی که پی باقشنو بین لیره و برهینان کن با اوی هم پارسگای زیادتر هم گرد چه تا باشه بدلنی ایو ام اوی داری پارسگای حلبجه اوی که من آگام لیه به همو کرتکانی پارزگاه طبعا تو که علی وبرهنان لبواری لسنوری شاروانی به یا خود لگشتیاری به لحج بواری که به کرتکان ایما دست من کرا و کردون و دوامان لی کردون به همون شوی هاوکاری هم کن لچوار شوی طبعا و یا ساورین معنی که به شوی که ضررمند نبید یعنی حکومت یاری میکردستان هاوکاری من کردون بلان بداخوه امش خاله کی که ایم دوامان کردو ل حکومت یاری میکردستان به تابتی سروکی حکومت یاری میکردستان و جگری سروکی حکومت یاری میکردستان و تو مانا و برهنه رک ل هولیر یا خود ل سلیمانی پروژه یک میلیارد یک میلیون دلاری اکاد اتوان رید ل پای اوی که
او پروژه پدراوه وکو خدمتی کش پروژه کی پشو بکد ل هلب جیا بلام تام لحظه او باسه نخرا تبواری تو محک تن نخصو تا بردم یعنی بو زیات البین کوملک رن مایو کوملک هاوکاری و برهنری امس نور کراوه ک اتوان رد بلام بداخو یعنی و برهنری کان خوان رونا کنه ایره زور جالن جدوی اقتصادی نی بلام خو بو پارسگه هلب جا ابه سری آینده بکرد بو هیوادارین ل آینده و بر هنر هب بیت لروی گشتیاری و هشتن است چند پروژه کی گشتیاری مانه لسنوری بیاره و بر هنری کی برای سر خلقی ناوچکه به تمایل بیکه که آب بوجانه وی کی زور باشه به لروی گشتیاری. چیز دهاتی کی بوی وابد؟ دهاتی کی بو حکمت به که بو حکمتیش بو تو ناوچه گشتیاری کانه و کاته پیوستی بر رجع به پیوستی با کاره باب پیوستی با آب لسر آبوجه. اتراوش بو امه طبعا بو امه بو خلقو بو خدمت گذاری ناوچکه عباد. پرتیکه لام شاره بنای پردی تاقت. بله. ام پرده بریار با که سالی رابر دو تاق کرد. بو تایس تاق نکرده و خلق لیکی زوری. ولی بریار نبود سالی رابر دو. بسی هشت سال پیش استب که. ای بو. او پروژه هیچ هشت سال پیش استه. ام دزیا بودس. ولی مثلا خوشبختانه و یعنی مقاول وری گرتو دستی کردو. یعنی دست کات بیش کردن. یعنی بو. زیگا تاقت. ولی اتراو مدهیه. مدهی که بودن را بزبط نزم مده که ساله که دو ساله چند ساله که تاو بو اگر تاویشی نکه او خوی مقاوله که خرام ما کره نقشه خان لروی سکنی و لروی دانشتوان و پارزگاه حلافجا گشونمای و خوی و بینی و لوتی بو پارزگاه یا خلکه که بیزار نبو نشار بزجه بلنو مال بر نشار کانی تیر خوی هموش ونک بله خوی هموش ونک هاتن بوی و روشتنی شه لس نوری پارزگای حلب جا مده باوی او که خلق زور لیره اروا اگر لیره خلقیش برواد خلق استا پیوستی بوه های بتایبتی بوی او نبونی مو چو یعنی وضع دارای خلقه و زور عائله ها بو پیوستی بوه کچن ایشه یعنی لکاته که دو ایش سه ایش بکات لس نوری پارزگای حلب جا شونی یعنی وا گوره نیه یعنی کمپانیای گوره و گشتیاری به و برهنر به هجواری که به ایش با بوی خلق روی اکرده شاره گوره کن است من اگم لیه خلق لسلمانی شو چه بو هولیر لهولیر و چه بو بصره یعنی اما شتی که هر هیر بلام مده یک زور بوله پارزگای حلب جا بلام اوی که استه امتا اما پی او داتایی کلان اصایی شلان خمانو زوریت چی بو؟ زور جار بتایبتی لکاتی خویندنا خلق زور تنقلاته کات بوی خوندکاره و بوی منالکانی و و زور جایش به هید دست کوتنه هلی کاره و هلی کار لیره کما و کاری سرکی اوه که هلی کار کما لیره بوی خلق رواد بو در وشنوری پارزگای حلب جا لگل دو تا قانه که گوران لیرد شونه یکیان جگری پارزگا و ایتریشان برای وریکی نحیه و تا جوازی حزبی هیا لنیوان تا یکی گلشت جوانکانی پارزگای حلب جا اوه همیشه نگ لگل گورانه یک گرتو من لگل آبو کامل من لگل آیا یعنی همو حزبکان سوشیالست من لگل آیا یعنی تنان لکاتی نخوشیکانی شابلین مظاهره بوا لینکان خوان هاتون هاوکاری اداره بون بوی ناکوکی که و دروز نبه پارتی دیموکراتی کردستان همو حزبکان لیره براستی اما نیه بلن با راگه اندنم شتا باسکم بلن هیچ کشه یک من نبو نه لروی کاریری و نه لروی حزبی شو همو اکو یک عائله تلسو کوت من کرده بگره زور جار هاوکاری ایمش بون لینه سیاسی کن با اوی کشه اداری کن چار سر بکن یا خود با اوی ناکوکی که بیت هاوکار من بن دزوردانی حزب لیشوکاری حکومت لیره لن پارزگاه هی؟ من باباسی خوم کم و کوی که تین اجتماعی کردستان او ماهی 15 ساله لن سنوره کارکم به هیچ شویک اگر هاوکارم نبو بون رگری نبو لوی که بلن کارکی نایسایی بکه یا خود او کار پیویسته هر بی که اگر نیکی نکرد به پیچوانه و به هیچ شویک هاوکارم بون بلام قد رگر نبون اتا برکسانی حزبی و اتا حزبکی جنابت هاوکاری جنابت نوگلوی رگری دیب بدل نیایی ای برکسانی یشتی حزبکی جنابت لحکمت اتا چنی هاوکارتن بانونه جیگری سروکی
جگری انجمنی وزیران کا قوبات کاچنه تنسیقی ام پاریس گای لگان کا قوبات او جگری سروکی حکومت بو همولا انا سیاسی کان ببیجی اوازی بتابتی لپاریس گای هلا جرنگی شیا او تو کا زور هاوکاری همو مان بو ببیجی اوازی بلان بو منو نخشا به همو شوک هاوکارم بو هلکاتی ورگرتنی پوستا کشما هتا استش هاوکاری کردینو بدم داوا کاری کن مانو هاتو بلام اگر کم کوریه که به لیور لیور لجب جه کردنی داوا کاری کن لسر اکوی پروسی حکمرانی ل حکمتیاری کردستان پیوست نیه بتنه جنابی که قبلا تو امسال یادی کمی ابران کرده بله جوازتره بیار و پسالانه بده جاره برنامه دانا ناوچ جوری بی اول لسر خواستی کسوکاری شهیدان و برای برایتی شهیدان و وزارتی پیوندی داره به اما وکو اداره پارزگاه حالا بچه به همون شهوکو سالکانی رابردو هاوکار و پشتیوان بینو همون رکاری کیاسه یگری نبر هیچ پروژه که گوره هی لمشاره لعنده که نزیکات جوجه کری وکو مجدانه بیده بخلق؟ تنها او پروژه توقت و مقاولوری گرتو اکی تبواری جبجه گرنه و چند پروژه کشمان داوا کردو هیوادار این پیش شانزه سه حکومت یاریم کردستان بریاریان لسر باتو بچه تبواری جبجه گرنه و خزمت وزارکانی او کاربا لیره چونه؟ توانم بلم کشه او کاربا من نیا تاراده یک بلم لکشه کاربا به شوی که بردوام و همو هاریم کردستان او کشه هی بلمو که بونی کاربا او تاراده یک باشیم بلم ل خدمت گزارکانی او رو قرتاو کردنی کامل کولان تاسه گرفتمان هیل ناس نوری پارزگای حلاب چه ولی رگاکانی در وجبه تایبتی رگای مرزکان بانمونه مرزی پشته که پیوستی به چا کردن هی و درخستشی آماده به همان شیو مرزی تایلاش اما پیوست حکومت یاریم کردستان کاری رسر بکا و دوائین لیجنش که دروس مان کردوه دوائی او مان کردوه اما ابت اوی که او رگای چا بکره اوتومبیل زیاتری دهاتش زیاتره به بو حکومت یاریم کردستان هی و داریم بیم بدم دعوا کاری کمانو من اخوانم و کشت بابتک حزم لیبه یعنی خواناری که بردوام نیم حزم لبواری چیه سیاسی کوملایتی بپی ولای حزم لسیاسی هیا بله و کوملایتیش محزلی هنده رومان و بابتانم حزلی حزم لسیر کردنی هنده فیلمی دوکومنتاری هیا اوانا سیری اکم بپی مجال سیر اکم کتب هیا بدو روش طاوی اکم کتبی شیه با مانک طاوی ناکم یعنی بوشیوه یعنی خواناری که بردوام نیم بلیم همون روش 200 لاپر اخوانمو بلام اخوانمو و کم اخوانمو نخشه ناسیع بالایی که ریکو جوانی هی سپاس اما پیدای خواه یا خود ورزشکی تو آود لیهد سپاس تکم که بوشیوه باس مکی بلای ورزشکم و آگام لخواردنی شما و روزانه کجمره کجمرونی ورزشکم میتر جاری و اشو درنگیش بی ورزشکی خواه مکم انجا خواه زور باش سوشیال میدیا بابت یکی تر مانه بله نخشه خان پیجک هیه ل فیسبوک بله پیجی خودتا بله پیجی خود بره وی بید ولی خوم بره وی نبم بلام اگم لیتی یعنی بلام بوی سرقالی ایشو کرما بلام اگم لوی زور جر ولامی هاولاتیانه یا ما یا خود او کسی که بوم بره و عباد دعوه کاری و قصه خلقم پی علم منیش به پی پیویز جوابه ما بابت کانی تری سوشیال میدیا و کو واتساپ و تلگرام و وایبر و آنها بکاری نیت؟ بالا واتساپ و وایبرم هست. بله. آدوان نظر بکاری نم لبرای لجیانی روزانم با ایشو کاریش پیوستم پی ابه و با جوابانوی حالاتیان زور جار حالاتیان لبرای او پیوندی که واقعا. همون تلفنیک ولی ما دیتو. من اگر لکوبونه و یا خود لبرنامه که هاشوی استی جناب تانابم به هموشه به همون رقمک ولام ایم و جاری و تایکی شیج ولام ایم و. بلام اگر تلفنم باب کریو آگام لی نبود دوایی اگر ناسراو نبود ابی خوی بیکاتو و یه زور جابه حالاتیان الان ولام اگر ایشی کی ضرورتان هیا لو دقیق ولام نه و با نامه کم باب نرن که بوی بزنم ایشا کتیا اگر پیویش کاتو پیویشی به او کاری من ببدل نه ولامیم و نوسینگانی سوشیال میدیا زور کاته تنز نوسریل لسر برپرسانی حکومتی هریمی کردستان تو هیست تنزه که لسر خود بینی و تو نیگرانی کرده بیتید یا به پیچوان و دلخوشی کرد بیتید؟ ولی تنزکان زور زی... یعنی او نبوه زعاج بم پی بله لبرا هیچ گرفته کم نبوه لگل یعنی اشته که با پی دلخوش بیت؟
والله شتيكي باش نازان بلن همو جوره كومنتك لبيج اكاديميه ان سريته ويا من دسكاري هيشتاقنا مخوم هل يعني او شنا كم بلم بيموتون يعني مروفكان ازادن يكيك مني بي باشا زور جار كومنتا كان زور زورين اقل لبينسا كومنتا ساكسيش قسيكي نوعي بكات من هربا دليك فراوانا ووري اقرم اقر شتاك وابت خراب بيت يعني بالنسبة منه هوليم اقل لمناها بيت شاكي كم اقر نجبت او اسايا بلامو لمنا نيو قرفني لقل يار بيونديت شوانا لقل هاوري كانت لقل خزمة كانت سردان وبسر كرنوات والله بيونديكي زور زور باشمها يعني اوان هاتو چه منه کن منیش هاتو چه انا کن ماما کنم خالا کنم پیونده که باشم هی هاورشم هاورم هی بس هاوری زور زور نزید یک هاورم هی اویش لعین لمنالی لیگ رگ لدائی و انتافگی هاورم و همو رو جگه تلفون نکن یعنی نابد زور باش اگه من لیک ترو سردانی یک تری جکن باش بزور شوینو کورو کبو نوشر بیه کواچین گرانی شاد یا گرانی خواه آیا نخشناسته گویل میوزیک گرید؟ ولكن هذا هو مجرد ان يكون هناك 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 مجرد ان يكون بس دي تلبروا الى الدوام اسبون من اتشم بو باريس غابا بلا بيس الشوفيره كبا سريع ابو غينيا يعني شتي يغنا كاتي اساي لغل منال كان ما بلا بيكو شوفيريه كينو لغل خان هذا بشكل بربرساني املاتا بدر لكاري اداري وياخذ حزب كان بلا وبجي وجيان يعني يا هاشتاك يترك بي سرمايه دربون بلا بروجي ان هي بلا ياخذ كومبانيا ان هي نقشناصح بس موشكي حكومتي هي يا بروجو كومبانياش شي هي والله بس موشي حكومات ما موشي حزبي شما كومبانيا جورشتان مني لا بري او شيء مني لي نازانم خو اغريك باري هبيتو توانيت كاريكي بازرغاني بكم بعيبي نازانم براستي بلا من نلي ازانم ونكاري منا وكاري كارغيركشم اوانا توزك يعني كاتي بردوم فري اواناكم لو انا بو مستقبل وخا بو مستقبلش باور ناکم لبری یعنی لی نزانم کشتیکش لی نزانم خوم ناخم نویو دوائین پرسیارم اوه ایا نخشناس حکاری حزبی اکاو پلی حزبی چی هی لنوی کیتی نشمانی کبستان بله من دوائین پلی حزبیم اندامی انجومنی نواند بوم لکنگری چواری یکیتی نشمانی کردستان نیشا بش داریم کر بختیاورم نبو بوم با اندامی سر کردائیتی بلا مست اوانی که کن انجومنی نواند بوین انجومنی راوشکارین لنوی کیتی نشمانی کردستان او کارا اکی دوام اکیت؟ دوام حزبی؟ والله دوام ناکین بلام اتر بوکو بونو اکینو اگر پیستیان بر راویج من بر راویج من پیکنو او بابته من هیچ منم آو جناب شتکت هیا پیویس که بیلیت یا اضافه سر قصکانی منی کهید من زور زور سپاسی جناب تکم با ام دیداره هم لروی کساتی خوم و هم لروی اداره شوا بلام دعوه کاری ما هیا که حکومت هرمی کردستان با جدی او رکی جدی باته ولا پارسگاه هلبجر، بو کسوکاری شهیدان، بو منالون بوکان، بو برکوتوانی چکی کیمیایی که پیوستیان به خدمت و هاوکاری زیاتر هه. لکوتای دزور سپاسی نخشناسی قائم قامی هلبجر کم که امر میوان بوین لپارسگاه کی اوان سپاس بو بجداریت سپاس بو بینرگانش.